وەک ئەرکێکی ئاینی و مرۆیی هاوڵاتیانی ئیدارەی سەربەخۆی سۆران کۆمەک و هاوکارییەکانیان لە ڕێگای دەزگای خێرخوازی بەخشینەوە بۆ خەڵکی کەرتی غەززەی فەڵەستین دەنێرن کە زیاتر لە مانگێکە ڕووبەڕووی هێڕش و پەلاماری بێ بەزەیی سوپای قەوارەی زایۆنی بوونەوە. ئێمە وەکو موسڵمانانی شاری سۆران بەشدارین لەو هەڵمەتەی کە کۆکردنەوەی هاوکارییە بۆ خوشک و برایانمان لە کەرتی غەززە کە ئەمڕۆ بە دەستی جوولەکەی ڕۆژانە شەهید ئەکرێن قەتل و عام ئەکرێن جگە لە دوعای خێر و جگە لە دەربڕینی هاوخەمی و دڵتەنگی بەو کارە تیرۆریستەی جوولەکە دەتوانین بە کۆکردنەوەی هاوکاریش بەشدار بین لە هاوکاریکردنی ئەو موسڵمانانە. ئێمە وەکو هاوڵاتیانی سۆران هاوکاری بەخشینمان کرد کە هاوکارییەکە ئەگەڕێتەوە بۆ لێقەوماوانی غەززە کە بەشێک لە هاوکارییەکان و گەیشتوون و بەشێکی تریش ان شاء اللە بە زووترین کات ئەگاتە دەستیان و. وە الحمدللە توانیمان لە ڕێگای سندوقی بەرنامەی بەخشین زۆر سوپاسیان دەکەین بە گەیاندنی هاوکارییەکانیان کە لە ئێستادا لە دۆخێکی زۆر خراپدانە نە ئاو نە خواردن هیچ شتێکیان پێ ناگات. الحمدللە خەڵکێکی زۆر بەشدار بوو و توانیمان پاڵپشتی دەربڕین بۆ برایانمان و بە مادیش هاوکاریان بکەن لە ڕێگای سندوقی دەزگای خێرخوازی بەخشین لە سۆران زۆر سوپاسیان دەکەین. ژمارەیەکی زۆری قوربانیانی غەزە لە منداڵانن، لە کوردستانیشەوە منداڵان هەست بە ناڕحەتی و ئازاری خەڵکی ئەو ناوچەیەی فەڵەستین دەکەن و ئەوانیش کۆمەکی بۆ منداڵانی غەزە دەنێرن. مناڵی غەزە بێ ئاون، بێ خۆراکن، بێ خواردن، ئەمانەوێ لە ڕێگەی دەزگای بەخشینەوە یارمەتیان بدەین و ئەو پارەی کۆمان کردووە بۆیان بنێرین و ئیشاڵا خوای گەورە ئەو خێرەمان لە بۆ ئەنووسی. لە ئیسلامدا موسڵمانان هەمووان خوشک و برای یەکدینە، ئینسانیش ئەگەر کەمێکیش ئیمان دە دڵیدا هەبی ئەوە ئەوانیش بەشێکن لە جەستەی ئێمە و ئەکرێ بڵێم ئەمەش وەکو ئەوانین لە ناو هەموو ناڕەحەتی و بارودۆخی ئەوانین. نووسینگەی سۆرانی دەزگای خێرخوازی بەخشینیش سوپاسی خەڵکی سنووری ئیدارەی سۆران دەکات کە بەدەم کەمپینی بەخشینەوە هاتوون و ڕێژەیەکی باشی هاوکاریان بەدەست گەیشتووە و دەشڵێت وەک دەستێکی پاک کۆمەک و هاوکارییەکانیان دەگەیەنینە جێی مەبەست. خەڵکێکی باش الحمدللە بە دەنگمانەوە هاتووە و کەمپینمان ڕاگەیاندووە بۆ کۆکردنەوەی هاوکاری و خوای گەورە پاداشتی ئەو خەڵکە بداتەوە زۆر بە گەرم و گوڕی هاتوون بەدەممانەوە و هاوکاری باشیان هێناوە لە خوای گەورە بەزیاد بێ ئێمەش وەک دەستێکی ئەمین وەکو دەزگای خێرخوازی بەخشین ئەم کۆمەک و هاوکاریانەی خەڵکی خێرخواز دەگەینین بە خوشک و برایانمان لە غەززە، بە بریندارەکان، بەو خەڵکەی کە بێ نان و بێ ئاو و بێ هاوکارین. دانیشتوانی غەززە جگە لە هێڕش و بۆردومانی ئاسمانی و زەمینی و دەریایی و گەمارۆی شانزە ساڵەی قەوارەی زایۆنی، لە ئێستاشدا بەشێکی بەرچاویان لە دۆخی ئاوارەیی نێوخۆدا ژیان بەسەر دەبەن. دوو هەفتە لەمەوبەریش دەزگای بەخشین وەک یەکەمین ڕێکخراوی خێرخوازی لە کوردستان و عێراق قۆناغی یەکەمی هاوکارییەکانی لە باشووری کوردستانەوە ڕەوانەی ئەو ناوچە کارەساتبارە کرد. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.